آوایی وتمان راست درچو یکیتی دژی مافەکانی خەڵکی کوردستانە مانگێک زیاترە یەکێتی بە میدیای فەرمی و نافەرمی و میدیا سێبەرەکانیەوە هەڵمەتێکی میدیای گەورەی دەست پێکردووە وای ئەوان دژی هەژماری منون و دژی نەداری موچەل و پشتیوانی داواکاری مامۆستایان و فەرمانبەرانن تەنانەت ناسەرۆکی ئەو حیزبە و ئەندامانی مەکتەب سیاسی و ژمارێک هەڵقەلەگوێ چەندین بەیاننامەیان دەرکردووە کە گوایە قبوڵی ناکەنەوە زیاتر سزای خەڵکی کوردستان بدرێت مان یەکە خۆیان واریشان دەدەن کە دژی سیاسەتی حکوومەتن و ئەوان بێبەرین لە دەست بە سەرداگرتنی موچە و پشتیوانی فەرمانبەران و مامۆستایانن کە موچەکانی ڕاستەوخۆ لە بانکە فیدراڵیەکان وەرگرن نەک لە ڕێی هەژماری منەوە بەڵام ئەمڕۆ ڕووی ڕاستەقینەیان دەرکەوت و دەرکەوت ئەو هاشوشەی ئەم مانگە جگە نفری و دانی خەڵکی کوردستان چی دیکە نەبووە لە راپۆرتی پێشووماندا ئەومان ڕاگەیاند کە یەکێتی زیاتر لە پارتی لەگەڵ پرۆژەی هەژماری منە و هاوبەشی سەرەکیە لەو بڕیارانەی لە حکوومەتەوە دەردەچن کاتێک بڕیار دراوە موچە دابەش نەکرێت یەکێتیش وەک پارتی و گۆڕاندەنگی بە دابەشنەکردنی موچەدا و هیچ کات نەخەمی خەڵک و موچەخۆراندا نییە و نەبووە ئەمڕۆ بەڕاستی ئەوە ڕوویدا دەستگیرکردن و ڕفاندنی مامۆستایانی ناڕازی کە تەنها داواکاریان ئەوە بوو یەکێتی کە بەرپرسی یەکەمی زۆری سەوزە پشتیوانیان بێت و ڕێگری لە کارەکانی هەژماری من لەم سنوورە بکات نیشاندەری ئەوەیە یەکێتی نەک دژی هەژماری من نییە بەڵکو لە پارتی زیاتر پشتیوانی دەکات یەکێتی ئەوەی دەڵێت کە پشتیوانی موچەخۆرانە جگە لە چاواشەکاری و فریودان هیچی دیکە نییە هیچ کاتمەرجەوەندی بەرپرسانی باڵای حزب لە پێناو خەڵکی کوردستان ناخاتە مەترسیەوە دەرکەوت ئەوەی یەکێتی لە میدیاکانیەوە و سەرۆک و بەرپرسانی دەیڵێن 180 پلە پێچەواری ئەوەیە لە واقیعدا هەیە ئەگەر پارتی فەرمانبەری ناچار کرد بێت بەشداری هەژماری من بکات ئەوایەکێتی خراپتری کردووە و هەر کەس دژی هەژماری من بێت دەستگیری دەکات لەسەر ئەم هەڵوێستەی ئەمڕۆ یەکێتی عەبدوڵڵای مەلانووری پەرلەمانتاری پێشووتری کوردستان نووسیوێتی ئەگەر تەماشای دینی شاراوە و حەقیقەتی بیر و ئەخلاقی یەکێتی بکەین کە لە ڕاستیدا شەریکی سەرەکی کۆی ئەو تاوانانەیە کە دژ بە خەڵک دەکرێت ئەوا دەبێ بڵێین یەکێتیش هەر وەک پارتیە ئیتر کاتی ئەوەیە خەڵکی سلێمانی و زۆری سەوز تێبگەن کە ئەو نامەتی بەسەر خەڵکی کوردستاندا دێت یەکێتی پشکی شێری بەردەکەوێت و وەک پارتی بەشدارە وەک ئەوەی لاهور شێخ جەنگی ئاماژەی پێکرد کاتی ئەوە هاتووە ئەموان پێکەوە شان بدەین لە بەر چاککردنی ئەم دۆخە و گەڕاننەوەی هیوا و هێنارەکانی حکومڕانیەک کە ئامانجی سەرەکی خزمەتکردنی خەڵکی کوردستان بێت